خۆتان. خوا بازاڕی بەخێرتان با ئیشەڵا. یاخوا بەخێر بێی سەر چاو. خارە ئەتوو بە غەڵەتی هاتی ئێرە جێی سوڵح و مەسرەتی نییە. ڕۆحەکەم بۆچی بە غەڵەت هاتووم خۆ من بۆ سوڵح و ئانە نەهاتووم هاتووم بۆ سەیری ئەو گوڵ و گوڵزارە جوانانە. ئەی یاخوا بەخێر بێی سەر چاوم چەند پێم خۆشە ئەم بەتەمەنانە بێنە ئێرە خاڵە گیان ئەمر کە. ڕاوە ڕا خارە ئەتوو تەمەنی تۆ ئیوەیە هاتی گوڵ و مڵی ببەی. کوڕم گوڵ عەلاقەی بە تەمەنەوە نییە گوڵ هەر گوڵە هەست تەمەنێ بێ حەزی بە گوڵە. بەسەرچاو خاڵە گیان بۆچی دێ بۆ چ موناسەبەتێک؟ ئەوەی ڕاستی بێ خێزانەکەم ڕۆمانسی نیە لەگەڵما بۆیە هاتووم بۆ لای ئێوە دایمەی خوا لە مەتبەخە بۆنی ڕۆنی لێ بۆنی پیازی لێ جا دایمەی خوا لە فاو بە قاچێتی بەسەرێتی ئەڵێ ئەم کابرایە کە فتبۆڵێنەکە ئەکا ڕۆناڵدۆیە چیە ئا ئەوەیە. ئاک پێ بگەی ناوی ڕۆناڵدۆش ئەزانی؟ وەڵاهی تر بیستوومە خۆ وەکو ناسین نایناسم. ئای دەستێ خۆش بێ ئەزانی چۆن خاڵە گیان بە جدی تۆ مادام ڕۆمانسی نیە لەگەڵتا تۆ خێزانەکەو پێویستی بە سەوزاییە. جا وەڵاهی سەوزایی خۆ دایم خەریکم بۆ ئەکڕم خوا ئاگای لێتی حەفتەی وایە ئەمە تەڕەتیزە ئەمە کەوەر ئەمە سەڵق بە هەر بە باوەش بە باوەش فەریکەنۆشی بۆ ئەبەمەوە. وەرە بابە تۆ وازانی مەڕە ڕاگرتوە لە ماڵەوە بەقوربان کە ئەڵێم سەوزایی مەبەستم گوڵ و گوڵزارە چاوەکەم. ئەها گوڵ و گوڵزار ئێ دە منیش بۆ ئاوە هاتووم. سەرچاو ئەمەم پێ خۆشە چەند پێم خۆشە ئەو تەمەنانە ئاوا بێن لێرە شت بەرن خاڵە تخوا تۆ موالیدت چەنە؟ وەڵاهی خۆی ئەوەی ڕاستی بێ سەیری لەش و لارەکەم مەکە من وەختی خۆی کە گومرگەکە سووتا ئا ئاوا گاگۆڵکێم ئەکرد. یەعنی پەنجاکانی. ئیتر گوێ بەوە مەیە حسابی مەکە بەڵام دڵم 2002 دوو. پێم خۆشە زۆرم پێ خۆشە یەک چەپکە گوڵە وا حازرەکەم تاقی کەرەوە بیە بە براژنم ئینجا بزانە ئەکەویتە چ ناز و نیعمەتێک. وەڵاهی مەمنونم. یەک چەپکە گوڵە وا حازرەکەم بیتەقێنێت بە سەرچاو. ئینجا ئێمە خاڵە بێجگە لە مەسەلەی گوڵ ئێمە شیعریش ئەنووسین. ئەک دەستتان خۆش بی ئاخر پێیان وتم کە ئێوە خەریکی شیعر و شانامەن ئەگەر هەیە دوو کەلیمەشم لەوا بۆ بنووسی. ئەی ئەوە نیە لە جامخانەکە نووسیومە دووکانی فەتحی بۆ گوڵ و شیعر و شانامە ئەو کچە هەتا ماوە بە تەمامە. ئەخە بە ساقی ئەو چاوە من خوێنەواریم نیە بۆیە یەکسەر خۆم کرد بە ژوورا. ئەی دە موبایلت پێیە بۆ بنووسم؟ مۆبایلم پێ نیە لەسەر پارچەیە قاز بینووسم. ئێ بۆ پارچەیە کاغەز ئێمە کارتی جوانمان لا هەیە و موناسەباتانە ئەها ئەم کارتانە بینی؟ ئەمە هەمووی شتی جوان جوان ئێستا بۆت دەنووسم دانەیەک تخوا خێزانەکەو ناوی چی بوو؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێ ناوی ڕابیعایە. ڕابیعە جێی نابتەوە ڕابیعە لەناو هیچ شعرێکی جێی نابتەوە نە لە شعری کلاسیک نە لە شعری حوڕ ئەوە وەستا فەتحی وەیە یان نا؟ نە ئەشەمبیلا وانیە وەڵا من جێیەکەمەوە بە لەقەش بێت. ئەک بە ساقە بم ئەرە وەڵا قوژبنێکم بۆ بدۆزەرەوە مەمنونە بم تا مردن. جدیتە؟ بەس تخوا تۆ بێزەحمەت ئێستەش کە ئەچیتە ماڵەوە هەر بانگەکەی ڕابیعە؟ ئارە وەڵا ئەڵێم ڕابیعە چایە بێنە. نابێت ئەوە نابێت تۆزێ ناوەکەی ناسک کەرەوە بچوکی کەرەوە. چۆن چۆنی؟ مەسەلەن تۆ ناوی ڕابیعە نییە؟ بەح. بیکە بە ڕابی. ڕابی یەعنی چی؟ ڕابی کورتکراوەی ڕابیعەیە خۆشم نازانم. ئێ ئێ ئا ڕابی ها چەند خۆشە جا سێیە و سوتفەیەکە ئەمشەو شیعرێکم بەسەر ڕابیا نووسی. بۆم بخوێنە بە ساقە بم. ئەی ڕابی ڕابی ڕابیانم ژنە جوانەکەی کوردستانم. تەرهیم کە. دە تۆزێ واز لە ئیش بێنە دەسێک بە خۆتا بێنە. بە قەبری باوکم ڕاست دەکا ئێ. تۆ بە بە شاجوانی ماڵم با چیتر بەو دەردەوە نەناڵم. ئافەرم بەخوا جوانە ئێ دوایی. جا سەیری ئەم دوو دێڕەی ئەخیری کە ئەیتەقێنێ. ڕابی گەر خۆ ڕۆمانسی نەکەی ژنێک هێنم هەرگیز لە یادی نەکەی. ئەوەم بۆ باس کەرەوە بیڵێرەوە جوان جوان حاڵی نەبووم. ڕابی گەر خۆ ڕۆمانسی نەکەی ژنێک هێنم هەرگیز لە یادی نەکەی. بە قەبری باوکمەوە نیم باسی ژن هەر نەکەی ناوێرم زیڕاکەم بیکەم بە دوان. من بۆم نوسیویت پێی بڵێ ئەترسێ ئیتر ڕۆمانسی ئەبێت. دە تۆ ئەوە حسابەکە چەنی کرد مەمنونە بم. ئەها ئەلێرەش نوسراوە I love you. یەعنی چی I love you؟ وەڵاهی یەعنی چی I love you؟ بەخوا منیش نازانم بەڵام بە یەکێک بڵێ هەر پێت دەڵێت موشکیلە نییە. ئیتر بزانە یەکێ هەر بۆمان ئەخوێنێتەوە ئەمە چەنی کرد بە ساقەو بم. قوربانت بم حسابەکە گوڵەکە بایی 25 ە ئێ. کارتەکەش 20 ئەوە 45 هەزارە. ئا بە ساقی چاوە بم. یاخوا لەشتان ساغ بێ وەڵا شتەکانتان هەرزانە. ئێمە شتمان هەروا هەرزانە. یاخوا لەشتان ساغ بێ ئەوە 20 هەزار. ئاخر دە نابێ ئەوە. شتەکە هەڵگرە با حەڵاڵ بێ و پێتان حەرام نەبێت بە ساقەو بم. بیدە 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 گوناحە بیدە بیدە گوناحە. ئاه جا ئیشەڵا گەر ئەمیشە سەری گرت و ژنەکە ڕۆمانسی بوو لەگەڵما وەعد بە وەعدی پیاویم یەک باوەش گوڵی لەوا بم. یەیتەوە دڵنیابە ئەمشەو دەرەکەوی یەیتەوە. دەی لەشتان ساغ بێ عەزێتمان دەی سەرچاوم. خواحافیز. سەرچاوم سەرچاوم. خواحافیزت بێ یاخوا خوا لەگەڵ. وەڵاهی گوناحە لەو تەمەنەی ئەو کابرایە وەڵاهی گوناحە پارەی سەرف دەکەی. لە سبەینێوە سی چل چەپکم بۆ حازرەکەی چونکە هەموو ڕۆژێ یەتەوە من تەئکیدم. هەموو ڕۆژ یەتەوە. هەموو ڕۆژێ یەتەوە.